تێگەم یعنی حاڵیش بن هەردووکی چاک. بەڵێ ئەو باسمە غێرە مێشێشتەوە بۆی لە کۆتایە باسێکەمەوە. نا غير سوى قد أداة حصر بس إلى أداة حصر. إنجا يشتي كشتا ما بيقول ما بين مشرو. لرستو علي مفرغة وايا بو مفرغة. مستثنى منه غير مذكورة. كم مستثنى منه نبي مستثنى نية. يعني نرى الامتحان بكيت يعني بلي ولا مستثنى. يعني مستثنى. كما دام مفرغة قد نمستثنى هي. نمستثنى منه هي نا أداة استثناء اشتهي يخو أداة استثناء نبو بەڵام لە تامەکە ئەداتی ئیستثناء بوو. ها غير سواش ئەداتی حەسر نی مستثناش نی بە پێی شوێنەکانی عەرەبەکە. با ئەمە تەواو دوای باسەشتان بۆ بکەم چونکە نمونە نووسی حاضرە ئەگەر ئێمە بوو. شتی وا نییە إلا أداة هین استفهام نییە دەوری ئەدات نەفی بینیوە. هل جزاء الإحسان إلا الإحسان خی گەورە فەرمێ. هل أداة استثناء بەڵام ما جزاء الإحسان إلا الإحسان تفسيرك تقديرك وايا بس هو داخل نية بو زور تين الروي. أداة نفي هبيت أداة نفي زائدا فعل زائدا فاعل إلى يكسان بشي مفعول به. ماشي. لن يساعد الرجل إلا المحتاج. ما عبدت إلا الله. لن نكتب يعني لم نكتب بل أما نية ني چون نون أو نون يقايبي خويا بس نون يقايبي ولكن بو هيك نية نوسم أو بو شو هذا ني. سيري كيركن اما الى معنى اداه حصر. الى معنى اداه حصر. اوش غير معنى بواز غير بين. جملة كمان مفرغة. شو أداة نفي تدا أو أداة نفي كان دائما أداة نفي تدا مفرغة. باب دواي أداة نفي يكسر هاسيك نروي بونمنا زين ترى جارو هاي نظام أستي قشني زور نزمة. يتم الصلاح يتري بكار يندري بس يوم بكار نين ليروي. باش يعني تو علي يا ساكي بونسي أو أرواتشيكا بونمنا. هاتو علي بون تو س جملة اسمش معنى جملة اسمي دل لوان لنا فعل بل ما وصوني فعل شتيا إيه باب يا ساك هاي لدواي أداة نفيك الرأس خو فعل هاتبه لدواي أداة نفيك الرأس خو بونشي بجملة هاتبه يعني رأس خو اسم هاتبه يا ساكن أو تطبيقها نكوي بري والله ما مصوني تو تدشي بجملة أو تشي بجملة شتيا ده شي بجملة يخصنا الرأس هو يعني باسي دواي أداة نفيك دواي أداة نفيك الرأس خو فعل هاتوا يسكوات ليدا وشي يساعد فعل وايا أو فعله وشيء عبد فعله أو فعله كفعل داي فعلك وشيء شي معنى الرجل معنى وايا دفع بنا أو الرجل صحيح لكن الرجل لكن شي هي الضمير داي فعل شي دي يصير فاعل دي يكواته محتاجة كبيت مفعول به ليرة عبدها أو توتا مينيتو أو ضمير وايا أبيت شيء أبيت فاعل كواته وشيء الله ليرة وشيء كي مفعول به كمان الضمير كش معناه أم ضميرانا بلى تو تا تي تما تم تنا واو جماعة نون نسويش أم جماعته أقل لقل فعل هات نبنا شيء أبنا فاعل أم جماعته. بام جەماعەت ئاوا جەکەین باشە یعنی تۆ ضەمیرەکان بۆی پێویستە ضەمیرەکان بناسیتەوە. ئەو ضەمیرانە ئەگەر بە فعل لەکانە بنە فعل و فاعل. کەواتە من فعل و فاعل من مفعول بهم پێویستە. کەواتە ئەگەر ئاداتی نەفی هات دوای ئەوەی کە فعل هات لە دوای فعلەکەوە، یان بڵێن ئەو وشەی کە کەوێتە دوای ئیلاوە یان فاعل یا مفعول به، چونکە فعل هات یان فاعل پێویستە یا مفعول به. حاڵی متایرە ئەمە وەکو ئەداتی نەفیەکان. یاسای چوارەم ئەگەر ئەدات نەفی هات زائدا المعرفة. وشيء إلى خبر. وما محمد إلا رسول. إن أنت إلا نذير. لێرە إلى أداة حصر معنى باشا أو أداة حصر أو إلى أداة حصر. ما معنى أداة نفية؟ كواتا جوركي مفرغ يكسر. أما جوركاني مفرغ وإن ها إنك إن أقدر من إن إننا. إيه دواي ما چی وشەیەک هاتووە؟ دوای مایەک محەممەد هاتووایە؟ ئیسمێکی چییە؟ معریفەیە. محەممەد ناوە عەلەم وایە؟ ئەنتە ضەمیرە معریفەیە. معریفەکان ئەزان چی چییە؟ عەلەم، ئیسم ئیشارە، ضەمیرەکان، ئیسم مەوصول ئەنە. بەڵام ئەوەی کە زیاتر لێرە هاتوو یان معرف بی ئەلە ئەلیفلامی لەسەرە، یان ناوە، یان ضەمیرەکانە، ئیسم ئیشارە، ئەم چوارە باشە. ئێستا من چیم هەیە؟ معریفەم هەیە. ئێ باش لە زمانی عەرەبی ئەگەر ئیسمێک بە معریفە دەست پێ بکا بێتە چی؟ مبتدا. کەواتە وشەیە مبتدا ئێستا لێرە ئەمە مبتدا. مبتدا ئەمان دوای مبتدا چیمان پێویستە؟ خەبەر. کەواتە ڕەسول خەبەر، ئەمەشیان خەبەر. ڕوونە یحاسێکە دائما ئەمانە ئەزانین بۆ کوێ پێویستمان بێتی کوڕینە لە امتحانە ها؟ بکڕە ئەزانین چۆن بۆ کوێ پێویستمان لە امتحانە جارە ئەڵێ حرەکەی ئەم ڕەسولە چی دانێ؟ ضمە فتحە کەسە. تۆ ئەو کاتە بێ ئەگە بزانی معریفە و مبتدا کەواتە چیم پێویستە؟ خەبەرم پێویستە. خەبەرش بێ مەرفوع بێ، بەڵام فعل بێ شتێکی ترە بۆ شێوازە. ئەمانە بریتی لە چی؟ بریتی لە فعلوانە. دقیقە دوو دقیقە چاکەین باشە ڕاگرین. پێنجەم و کۆتایی أداة النفي زائدا شبه جملة. إلا من هبه أو كاتا مبتدأ معناه. أم نمنيا وما عليك إلا البلاغ المبين. إلا أداة حصرة. أداة نفيش مانية. لا دوي أداة نفيك وشياتو. عليك شيء. على حرف جرنية. كافك شبه جملة. كواتب بيكو شبه جملة. أما بيت شبه جملة. لزمان عربية شبه جملة قد نابت مبتدأ. أجر سلتاي رسكت. بس شبه جملة دسي فكر يعني خبر. من ما خبر يسا. خبر ما. كخبر هاتشين بيوسا. دائما مبتدأ وخبر. خبر ومبتدأ. شكو أنا ربطن بيكو. كواتا وشي بلاغ ليه بيت شيء بيت مبتدأ. خبر ومبتدأ إيش لزمان عربية مش شيء مرفوع. فاعل مرفوعة. خبر مرفوعة، مبتدأ إيش مرفوع، مفعول به منصوبة. يعني كواتا إما أجد لناو رسكا إلى ما نهبو كمفرغ بو بم بينجي أسات تقريبا أتواني لستانوي بالشولان بساركان بيتو كات هشتكي واد باتو جاب لي حركة بو داري بك يام بلي إعرابي بك. كوتا شد ما هو بس كم أجر غيرو سوا ما نبو هم أنا ياسك بكر من هنا. طبعا هميشه دواي غيرو سوا شي ده مضاف إليه ده من نقولم ياسا. من ديم بو يرسل كان أو أداة نفي وفعل نية. کەواتە فعلە فاعل نهاتۆ بەڵام سەی غێراکەم ضەمەی شێ کەواتە بێتە چی بۆی؟ فاعل. ئەو کاتەوە مضاف إليه. يعني غير و سوا خوان ئەوەی کە ئێستا باسم کرد بۆتان هەمان یاسا تطبیقەکەی بەڵام غیرە و سوا خوان ئەو کاتە بنە فاعل یا مفعول به. لێرە لم يرزقهم سوى الله. يرزق فعله. أو هما مفعول به. كواتا سوى فاعل. الله كش مضاف إليه. بەو شێوازە لم نكتب. یەک تێبینیتر بۆ خۆتان من ناو مەزە مشتەکەشتیانی بۆ خۆتان بنووسن. ئەگەر فعلی مضارع بینوسە حەزەکەی بۆ لێ بنەچێتەوە. ئەگەر فعلی مضارع بە هەمزە، ئەگەر فعلی مضارع بە هەمزە یان بە نون دەستی پێکرد، ئەگەر فعلی مضارع بە هەمزە یان بە نون دەستی پێکرد، ئەوە بریتییە لە فعل فاعل. ئەوە بریتییە لە فعل فاعل. يعني ئەو کات ئەو فعل مضارع فعل فاعل بەیەکەوە، چونکە فاعلەکەی دائما ضمير مستتر وجوبا، يعني ئەبێ فاعلەکە ضميرێکی مستتر بێ. کەواتە ئەگەر سێ ڕسە بکەین لێرە نەکتب فعلێکی مضارع بە نون دەستی پێ نەکردووە، کەواتەمە فعل و فاعلیشە. فاعلەکەی ضمير مستتر تقديره نحن. دائما فعل مضارع بهمزة ونون دەستی پێ فعل فاعلە. يا من فعل فاعل ما بێ کەواتە غيرها بێتە چی؟ مفعول به. ئەمە مفرغ بوو. ئەم بەم پێنج یاسایە توان ئیعرابی هەموو مفرغەکان بکەن. لێرە بە هەمان شت سێکن. نەڕە ئەوە چییە؟ بە نون دەست پێ کرد، کەواتە فعل و کەواتە غير مفعول به. بۆ فتحش دانراوە. لن يسافر فعل وایە لەوێ فاعل ناتۆ، کەواتە سیا فاعل. يعني هەموو ئیعرابەکانی مفرغ تقریبا و چەند یاسایە توان دەریبن. تەواو. حەزەکەی ڕێسێ وەرەگری دوای گەڕینەوە عەدا و خەلامان ناو باسیکەین، دوای پرسیار وزارەکانش پێکەوە شکارەکەین. باشە؟